دوای کۆتایی هاتنی خولی پێنجەمی گفتوگۆکانی نێوان ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا و بجووتنەوەی تالیبان نوێنەرانی هەردوولا بە ئەرێنی ئەنجامی گفتوگۆکانیان هەڵسەنگاند. زاڵمای خەلیلزاد کە لە بنەڕەتدا ئەفغانیە و سەرۆکی شاندی ئەمریکایە لەبارەی گفتوگۆکانەوە ڕایگەیاند پێشکەوتنێکی باش و بەرجەستە بەدی هاتووە. هەمووان دەیانەوێت بگەنە ئاشتی دۆخەکە زۆر ئامادەیە بۆ دەستەبەرکردنی سەرەڕای مشتومڕ، بەڵام گفتوگۆکان لەسەر ڕێڕەوێکی دڵخوازە. بە هەمان شێوە سوهیل شاهین وتەبێژی مەکتەبی سیاسی بزووتنەوەی تالیبانی ئەفغانستان ڕایگەیاند پێشکەوتنی گەورە بەدەست هاتووە کە جێبەجێکردنی بەکاتەوە بەسراوەتەوە. ناوبراو کە بۆ تەلەڤیزۆنی بی بی سی قسەی دەکرد باسی پێشکەوتنی دوو خاڵی گرنگی کرد، ئەویش کشاندنەوەی هێزەکانی ئەمریکای لە ئەفغانستان و خۆپاراستنی ئەفغانستانی داهاتووە لەوەی ببێتە پێگەی تیرۆر و هێرشی لێوە بکرێتە سەر وڵاتانی دیکە. پێشتریش مەولای عەبدوسەلام حەنەفی کە نوێنەری تالیبان و بۆ دیالۆگی مۆسکۆ ڕایگەیاند بوو، ئەمریکیەکان پیان ڕاگەیاندوون لە نێوان مانگەکانی شوبات و کۆتایی نیساندا نیوەی هێزەکانیان لە ئەفغانستان دەکشێننەوە. بە بڕوای چاودێران وا دەردەکەوێت ئیداریی ئەمریکا جددی بێت لە گفتوگۆکانی لەگەڵ بستنەوەی تالیبان، هەر بۆیە پێشتر دۆنالد ترامپ سەرۆکی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا لەبارەی ئەو گفتوگۆیانەوە ڕایگەیاند. گفتوگۆ لەگەڵ بزووتنەوەی تالیبان گرنگ و بنیاتنەرە. گەرچی لەم خولەی گفتوگۆکانی دەوحەی پایتەختی قەتەردا هیچ ڕێگەوتنێک واژۆ نەکراوە، بەڵام پێدەچێت هەردوولا پێویستیان بە وچانێکە بۆ زیاتر هەڵسەنگاندنی ئەنجامەکان لەگەڵ سەروی خۆیاندا. هەر بۆیە خولی شەشەمی گفتوگۆکان لە دو هەفتەی مانگی ئادار لە دەوحا دەست پێدەکاتەوە و چاوەڕێ دەگرێت بگاتە واژۆکردنی ڕێکەوتن نامە. ئەوەی جێگای سەرنجا تا ئێستا بزووتنەوەی تالیبان قایل نەبووە بەوەی لە گفتوگۆکانی دەوحەدا نوێنەری حکومەتی ئەفغانستان بەشداری بکات کە نوێنەری تالیبان ڕایگەیاندبوو دوای پاشەکشەی هێزە بیانییەکان. ئەوان باشتر لە بیانییەکان دەزانن چۆن مامەڵە لەگەڵ پێکهاتەکانی کۆمەڵگی ئەفغانستاندا بکەن. جێگەی وەبیرهێنانەوەیە ئیمارەتی یەکەمی تالیبان کە لەلایەن ئەمریکا وەڕوخێنرا دوژمنێکی سەرسەختی کۆماری ئیسلامی ئێران بوو. بۆ پیری عەرەبستانی سعودی و ئیمارات و پاکستان دانیان پێدا نابوو، بەڵام تالیبانی نوێ سەرەڕای گفتوگۆکانی لەگەڵ ئەمریکا پەیوەندی بە هێزیشی لەگەڵ کۆماری ئیسلامی ئێراندا هەیە، بە جۆرێک لەگەڵ کردنەوەی نووسینگەی قەزەر لە تارانیش نووسینگەیان کردوتەوە. هەر بۆیە محەممەد جەواد زەریف وەزیری دەرەوەی ئێران لە سەرەتایی گفتوگۆکانی تالیبان و ئەمریکاوە ڕایگەیاند هیچ ئاشتێک بەبێ بزووتنەوەی تالیبان لە ئەفغانستاندا دانامەزرێت. وەکو چاودێران ئاماژەی پێدەکەن تالیبانی نوێ تالیبانی پێشوونیە. گۆشەنیگای بۆ سیاسەت و دیبلۆماسەت و خوێندن و پەروەردە و مافەکانی مرۆڤ و دەستوور زۆر گۆڕاوە. هەر لەو ڕوانگێشەوە تالیبان دژایەتی بوونی بنکەکانی قاعیدە و داعش لەسەر خاکی ئەفغانستان دەکات، بەڵام ئەوەی سەرکەوتنێکی گەورەیە بۆ بزووتنەوەی تالیبان لە دوای خەرجکردنی یەک تریلیۆن دۆلار بۆ داگیرکردنی وڵاتەکەی ئەمریکا بەناچاری جارێکی دیکە وەکو جەنگی ڤێتنام بەشکستی سەربازیەوە خاکی وڵاتە چۆڵ دەکات. ئەو ڕاستیەش کە ئەو شکستەی ویلایەتە یەکگرتوەکانی بەرجەستە کردووە. عەبدولغەنی بەرادەر کە سەرۆکی لێژنەی دابستانکاری تالیبانە لەگەڵ شەش ئەندامی دیکەی شاندەکەی تالیبان چەندین ساڵ لە گوانتانامۆ زیندانی بوون، بەڵام ئێستا ئاشتییەکی دڵخوازی خۆیان بەسەر ئەمریکادا دەسەپێنن.